سڵاو خۆشەویستانم خۆشحاڵین بۆ جارێکی دیکە لە شاشە جوانەکەی کەناڵی ئاسمانی پەیامەوە بە یارمەتی خوای گەورە و پاشان هاوکارانم بووینە میانی ماڵەکانتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی نوێ لە بەرنامەی پەیامی تۆ بەڕێزان ئەم شەویش لە شەقامی سالمی شاری سلێمانی دەمانەوێت گفتوگۆ بکەین دەربارەی ئەوەی چۆن بتوانین هاوڕێی باش هەڵبژێرین ئایا تا چەند ئەتوانیت هاوڕێ بگریت تا چەند ئەتوانیت لە گرتنی هاوڕێدا سەرکەوتن بەدەست بێنیت؟ ئایا ئەو کەسانەی کە تۆ هاوڕێتیانەکەی تا چەند هاوڕێی تەنگانەن و دۆستی تۆن و لە کاتی پێویستدا هاوکارتن دێن بەدەمتەوە ئەگەر پێویستیەکان بە تۆ بێت؟ ئێمە چۆن بتوانین دۆست و دوژمنی خۆمان لە یەکتر جیاکەینەوە؟ چۆن بتوانین هاوڕێی باش و هاوڕێی خراپ لە یەکتر جیاکەینەوە؟ تا چەند باوەڕت بەوەیە کە هاوڕێی زۆرت هەبێت یاخود هاوڕێی کەمت هەبێت؟ ئێوە بینەرمان بن با بزانین پەیامی هاوڵاتیان سەبارەت بەم بابەتە چییە؟ فەرموون. چۆن بتوانین هاوڕێی باش هەڵبژێرین؟ وەڵایی هاوڕێی باش لە تەنگانە فریات دەکەوێت ئیتر لەو ڕۆژە تاقی بێتەوە بە کەڵک یەت یا بە کەڵک نایەت تۆ لەو ڕۆژە توانیت تاقی بکەیتەوە ئیتر بە کەڵک وێت تاوەکو چۆنەڵی تا مردن توانی بکە ڕەفیقی خۆتەوە ڕێ خۆش. ئەو هاوڕانەی کە تۆ هاتن تا چەند متمانەت پێیان هەیە؟ وەڵی خۆی چەند هەست ئەەکەیت ئەگەر بەم شەوە درەنگە تەلەفۆنێکیان بۆ بکەی پێویستیەکە پێیان هەبێت دەست بە جێگەنە لای تۆ. وەڵی هەمویان وانی هانی هاوڕێکان توانین دابەشیان هێنێکیان هاوڕێ ئیشن هەندێکیان هاوڕێی خوێندنن هاوڕێی کاسپین ئەوانە فەرقە من باس لە هاوڕێتیەکەم هاوڕێی وەکو کوردەواری ڵێ هاوڕێی گیانی بە گیانی ئەم هاوڕێیە کە هاوڕێی شایی و شیوە نەبێت. وەڵی ئەوەم زۆر کەمە ئەوەم زۆر کەمە ئەو ڕەفیقانەی کە بڵێن هاوڕێی شیم چونکە مەشغڵەتی دنیا واو لەکات ئەوە نەتوانانی ڕەفیقایەتی و هاوڕێی تۆخکەیتەوە مەشغڵەتی دنیا تەواوای لێکردوین یعنی نەتوانین هاوڕێکمانە بێ بەردەوام هاوڕێی گیانی بە گیانی مامەیە بتوانین بچنە دەرەوە ئێستا من هاوڕێمەیە لەوە چێ بە مانگ بە دوو مانگ نەیبینم. تۆ باوەڕت بەوەیە هاوڕێی زۆرت هەبێ زۆر بێ و بۆر بێ یان کەم پێ کەم بێ و پوخت بێ؟ وەڵی تەوان زۆر و بۆر بە کەڵک نایەت ئەگەر کەم بێ و پوخت بێ باشترە. خۆت تا چەند هاوڕێی دڵسۆزی گیانی بە گیانی هاوڕێکانتی؟ ئەگەر هاوڕێیەکت ئێستا پێویستی بە تۆ بێت تا چەند ئامادەی تایە بچی بەدەمیەوە؟ بۆ خۆیان زۆر کەم زۆر کەم وام. خۆشت ئامادەی تیانە وەکو پێویست؟ تیامایە بەس زۆر نا زۆر معجیبی و کەسانەشم کە زۆر بە دەمی خەڵکەوە. توانیت؟ وەڵی تا ڕادەیەک نەوەڵاوانی. جەنابت تا چەند باوەڕت بە هاوڕێتی هەیە؟ وەڵا زۆر لەگەڵ ینی من زۆر هاوڕێ هەیە ینی بەس یەک هاوڕێم هەیە زۆر متمانەم پێ هەبێت و سیقەی بێ بکەم یانی هاوڕێتی خەڵکەکەم بەس کەسێک بتوانم متمانەی پێ بکەم و دڵی خۆمی بۆ بکەمەوە کەم لەوە یەک کەس هەبێت. ئەگەر ئەو هاوڕێ یەک کەسەی کە جەنابت باسی ئەکەیت ئەگەر ڕۆژ لە ڕۆژان پێویستێکە پێی هەبێت لێی ڕابینی بێ بەدەمتەوە؟ تاڕادەیەکی زۆر تاڕادەیەکی زۆر لێی ڕابین چکە زۆر جار تاقیم کردوێتەوە زۆر جار شتم بەسەر هاتووە و پەنام بۆ بردو زۆر یارمەتیاوە تۆش بە هەمان شێ بەرامەر بە وای بۆ ئەوە کەسێک وابێ بۆم تاڕادێکی زۆر زۆر وابم بۆی باشە لای تۆ هاوڕێ باش چۆن پێناسە ئەکرێت یاخود مەرجەکانی هاوڕێ باش چییە؟ وەڵی هاوڕێی باش خۆی ئێستا زۆر زۆر کەمە ڕاستەکەی منە من خۆم پێم باشە کەسی نزیکی خۆ و هاوسەری خۆ و خوشک برا دایک باوکی خۆ بکەی بە هاوڕێ چکە بە جدی دنیاوای لێ هاتوو زۆر سیقە نەماوە بەس هاوڕێی باش کەسێک کە بتانی دڵی خۆتی بۆ بکەیتەوە سیقە و هەبێ پێی کە هیچ کاتێک ئەوەی لە بۆ باس کردووەن یعنی نەیاتەوە بە ڕوو تا لە حاڵەتێکا بەکاری بێنێتەوە لە دژە. قەت هەبووە ڕۆژە لە ڕۆژان ئەو هاوڕێی کە تۆ دڵت پێی خۆشە بۆ نمونە یان هاوڕێک لە هاوڕێکانە کە ئێستا ڕەنگە پەیوەندی لەگەڵ نەمابێت تۆ زۆر متمانە پێی هەبوو بێ بەڵام لە کۆتایە بۆ دەرکەوتێک هەم کەسە ئەوە نیە یا درۆی لەگەڵا کردبێت یان خیانەت یان فێڵێکی لێکردبێتی ئەرۆڵا هەبووە هەبوو زۆر جار من نازانم بە تەبی خۆم زۆر پاکم لەگەڵ خەڵک ڕەفیقەکانما زۆر زوو دڵی خۆمیان بۆ ئەەکەمەوە زۆر زوو ئەو تەبعەشم هیچ بە دڵم نییە لەبەرەوەی زۆر زوو متمانە بە خەڵکەکەم ئەوەش وای لێ کردووم بۆم دەرکەون یعنی هەنێکیان بۆ دەرکەوتووە کە ئەوە نەبووە متمانەم پێ کردووە. جەنابت قەت هەبووە ڕۆژێ لە ڕۆژان هاوڕێیەکت درۆت لەگەڵا بکات یان خیانەتی لێ بکات یان بۆ مەرامێکی تایبەتی هاوڕێتی تۆی کردبێ ڕۆژە لە ڕۆژان؟ وەکو کوردەواری ئەڵێت ڕەنگە هاوڕێی نانی بووبێت، ڕەنگە هاوڕێی تەماحی ئەوەی هەبووبێ کە بەرژەوەندێکی لەگەڵ تۆیا هەبێ؟ وەڵی لە خوا بەزیاوێ من ونس زۆر اعتیماد ناکەمە سەر کەس یعنی چۆن بڵین دای ئەنێم ئەو کەسە کە لە خراپترین ئاستا بێت اعتیادی خۆمەکەم بۆ هەموو بە هەموو شێوەیەک زۆر اعتیماد ناکەمە سەر برادەر و هاوڕێ و ئەو شتانە بەدەمیانەوە بن بەدەمەوە بن بەڵام چۆن ئەڵێی لەسەر وەکو پیاوەتی وەکو ئەوان ئەنیا وەکو اعتیماد کردنە سەر اعتیماد ناکەمە سەر کەس. چۆن بتوانین هاوڕێی باش هەڵبژێرین؟ هاوڕێ لە هەموو شتێک پیرۆزترە. چاوەڕێ لە هەر هەموویان ئەکەم بێن بە هانامەوە بەڵام ڕەنگە وا نەبێ. ئەوەی کە هەڵەیەکی کرد بۆ ڕاستکاتەوە. ئێستا هەموومانە و هاوڕێیانەمانە بووە لای خەڵک باسی کردووی کە بینی شتی بە ساقە و بە قوربانە بووە. چونکە مەشغەڵەتی دنیا واو لێکات ئەوە نەتوانی ڕەفیقایەتی و هاوڕێی تۆخ کەیتەوە. یەک هاوڕێم هەیە زۆر متمانەم پێی هەبێت و سیقەی بێ بکەم. بۆ نمونە هاوڕێیەکی من کە لە مناڵیەوە من و ئەو بەیەکەوە هاوڕێین جارێکی تر من ناگەڕ مناڵی ناگەڕێتەوە بۆ من کە من هاوڕێیەکی تر هەڵبژێرم وەکو ئەو کەسە. دوو هاوڕێی چاکی هەبێ باشترە لە بیستی خراپ. من بڕوام بە تێکەڵبوونی زۆر نییە. هاوڕێی گیانی بە گیانی منە ئەگەمە سەر سەری بۆ هەر شوێنێک بێ. هاوڕێی باش ئەو هاوڕێیە کە لە کاتی ئەوەی کە هەڵەیەکی کرد بۆ ڕاستکاتەوە ئەگەر شتێکی ڕاستیشی کرد تەیدی بکات زیاتر لەسەر ئەو ڕاستیە و هاوڕێی باش لە کاتی ئەوەی قسەیەکی کوردەواری خۆیان هەیە بەڵێ بەڵێ لەو کاتانەیە دەرەکەوێت باشە لە ئێستایا پەیوەندی هاوڕێتی خەڵک لە چ ئاستێکا بینیت؟ بەداخەوە ئەڵێم بەداخەوە ئەو ڕووداوانەی کە گوێمان لێ ئەبێت کە لە تۆڕە کۆمەڵایەتەکان ئەیخوێنینەوە بەداخەوە لای تۆ مەرجی گرتنی هاوڕێ چییە یاخود چۆن بتوانین هاوڕێ باش دەستنیشان بکەین بە چ پێوەرێک؟ لە باوەڕم پێوەر زۆرە هەست کەسە و تایبەتمەندی خۆی هەیە هەندێک کەس ئەڵێ هاوڕێکەم لەگەڵ بیر و باوەڕما بگونجێ هەندێک کەس ئەڵێ لەگەڵ نازام چۆن ئەڵیت ئیشەکەما بگونجێ هەندێک کەس ئەڵێ لەگەڵ حەز و ئارەزوەکانما بگونجێت لای خەڵکەکان جیاوازە بەڕای من. قەت هەبوو ڕۆژە ڕۆژان ئیعتیمادێکی زۆرە لەسەر هاوڕێیەکت بێت بەڵام دواجار بۆ دەرکەوتبێت ئەم هاوڕێیەت شایانی ئەوە نەبوو کە تۆ ئەو هەموو متمانەی پێ بکەی ئەو هەموو ڕێزەی لێ بگری ئەو هەموو خۆشەویستی بۆ بنوێنی؟ نا الحمدلله لەو ڕۆوە شانسم هاوڕێی باشە زۆر زۆرە. ئەو هاوڕانەی کە تۆ هەتن تا چەند متمانەت پێیان هەیە تا چەند جێگەی باوەڕ و ئومێدی تۆن کە ئێستا ئەگەر تەلەفۆنێکیان بۆ بکەی یاخود شەو درەنگ تەلەفۆنێکیان بۆ کەی خێرا بێن بەدەمتەوە داواکارەکەی تۆ جێبەجێکەن پێداویستەکە تۆ جێبەجێکەن پێم وتی شانسم لاوەڕی باشە زۆر زۆرە الحمدلله زۆر زۆریان لێ ڕابوو خۆشت وای هیوادارم وابوو هیوادارم وەڵای هاوڕێی باشە واگەێنێ کە خۆی بخاتە پێش تۆ لە لای کە خەڵک باسی نەکات و چۆن بڵێ قسەیەگەڵێ لە دواوە چەقۆ لێ نارەوەیە ئەنی خۆ ڕێرەوە نەداواکە ئەوە ناکە کە بەخێوی بکەیت باشە لای تۆ مەرجەکانی هاوڕێگرتن چییە؟ بێ چ سیفاتێکی تیابێت تاکو بیگەیتە هاوڕێیەکی ڕاستەقینەی خۆت کە هەموو متمانەیەکت پێی هەبێت؟ لە پشتەوە باسی نەکەیت ئەنی سامومانە و ڕاوڕیانەمانە بووە لای خەڵک باسی کردووی کە بینی شتی بە ساقە و بە قوربانە بووە دوو ڕۆ بووە بەڵێ هەموو کەسێ واوڕیانە بووە ئەگەر هاوڕێوی تیانە بێوانی تر زۆر مشکلە نیە بازەڵی بەسەریە باشە تۆ هاوڕێت زۆرە هاوڕێم زۆرە بە زاڕی باشم ئەنی لە پەنجەی دەستێکم دەرناچێت باشە تۆ باوەڕت بەوە هەیە هاوڕێت زۆر بێت یان کەم بێ کامیان؟ نوەڵای کەم بێت لەبەر و کاتە فرێ خۆ ناکەی کە هاوڕێ زۆر بوو ئەمی داوای تەوقعی شتێکە لێکە ئەمی تۆقع ئەو لێکە خزمەتیان کەی تەوقعی ئەو لێکە باشیان بکەی و کاتە بەس خۆتە بیر نامێنێ ئەو هاوڕێ باشانەی کە تۆ باسی لێوە دەکەیت تا چەند متمانەت پێیان هەیە ئەگەر لە ئێستایا خوا نەخوازە شتێکە لێ بقەومێت یان شەو درەنگ پێویستیەکە کەوێتە یەکێکیان خوا نەخوازە پرسەیەکت هەبێت خوا نەخوازە موحتاجیەکە هەبێت نەخۆشیەکە هەبێت شتێکە هەبێت تا چەند لێیان ڕائەبینیت خێرا بگەنە لات و دەست بەجێ متمانەی ئەمە پەیا کرد لایەن وەڵای شتیوام لێ بەسەر ناتوو لەبەرەوە نازانم تەجروبەی ئەوم نەبووە. سام بڵێ متمانەم پێیانە بە قسەیە ئەبێ شتەکە ڕوو باو کاتە ئەزانی لەخوا بەزانین شتێکی ئەوە ناخۆش بەسەمان ڕوو ناتۆ پێویستم بۆ بێ هاوڕێ یارمەتیم بە بەڵام ئەگەر کە گەشتە هەموو کەسێکاتەوە قۆناغی کەوای لێ ئەو کاتە بۆ تاقی بێت گینا ئێستا بەستەوە قوعات و قسەی خۆتە هیچ نییە تۆ چۆنی بۆ ئەوان وەڵا بێ لەوان پرسی نا خۆشت ئەتوانیت نا ئەو زۆر زۆر هاوڕێکی باش نییە گەر وەسفی خۆ بکەێ بێ ئەوان وەسفەکە ئەخر ئێستا ئێمە هاوڕەکان تۆ نەدۆزرێتەوە تاکو پرسیان لێ بکەین بەڵام خۆت ئەوەندەی کە هاوڕێ باشت هەیە خۆشت باشی بۆ ئەوان وەڵی ئەبێ لەوان پرسیت ئەوە کەسێکی باش وەسفی خۆی ناکە ئەنی ئەو کەسانی کە باشن عادەتەن لە پشتەوە باسەکرێمە باشی ئەگە بەڕ ڕوو بڵێن تۆ باشی تو وای دەوە درۆێ ئەگە لە پشتەوە بە ئاگاو لێ نەبوو خەڵکیە پێوتی ئەو کوڕە باشە هاوڕێکی باش ئەو کاتە دیار هاوڕێکی باش قەت هەبووە ڕۆژ لە ڕۆژان متمانەیەکی تەواوت بۆ هاوڕێکت دانابێت بەڵام دواجار بۆ دەرکەوتوێ کە ئەم هاوڕێ ئەو کەسە نەبوو کە تۆ بیرت لێ ئەکردەوە ئەو کەسە نەبوو کە تۆ ئەم هەموو ڕێز و احترام و خۆشەویستی و بەرامبەری نواند ئەوە متمانەوە پێکرد کەس زێ وای لە لێ بەسەر ناتبێ من لە تۆوە پرسم هەموو کەسێ بەڵێ بە منیشەوە ئەم سەهۆڵەکە لەم سەر بۆ سەری بگرەمەوەی ئەوە پێڵێ بەڵێ شتێکی وانی بەسەر هاتووە بەڵام ئەوە شتێ نییە بڵێ دەر ئەڵا هەموو کەسێ خراپە دانەیەکە بۆ دەرکەوتووە باشە تۆ بۆچوونێک هەیە زۆر جار کەسێکە هەڵێکی بەرامبەر ئەکرێ بە نمونە هاوڕێکی خراپە بێ لەگەڵ یا خیانەتی لەکان فێڵێکی لەکان درۆی لەگەڵاکە ئیتر ئەڵە سیقەم بە هیچ هاوڕێک نەماوە ئایا ئەم بۆچوونە ڕاستە؟ پەنجەکان چون یەکن یان ئەکرێ کەسێک بکەین بە پێناسە بۆ هەمویان؟ زانین چی ئەگەر تۆ بچیت کیلۆی میوە بکڕی دوانی تیا خراپێ خۆ تۆ ناڵی بەقاڵەکە خراپە ئەڵی دوانی تیا خراپە تۆش هاوڕێتی وایە بەس لەبەری دانەیە خراپە من خراپ نییە ئەو دەقەیە تۆ گەرمی زۆر شتەڵیت ئەگەر بنە ساوڕێکم خیانەتم لێ بکە قسەیەکی من کە سیقەمێ بوو پێی بڵێم لای خەڵکێ باسیکە ئەو دەقەیە گەرمم لەوانەیە زۆر شت بڵێم لەوانەیە بەس دوای دوو هەفتە بیبینمەوە ئەم لاوە لای ماچکەم و لەوانەشە ئاش بمەوە لەگەڵا بەس قەدە و سیقەم پێی نەبێتەوە. وەڵی هەنێ جار ئەو شتانی کە ئای لە ژیانە بەسەرێ ئەگەر هاوڕێ لەگەڵا نەبێ ڕەنگە زۆر بە خراپی بڕوخی ئەی ئەوەی کە بۆ منە لە ماڵەوە برایەکە هەیە ڕەنگە زۆر شتێن لە ڕوونێ یا شەرم کەی بەوی بڵێ بەڵام ئەگەر خەمە یا شتێکە هەبێت لە لای هاوڕێکەوە باسیەکەی سیقەی پێەکەی بۆی لەگەڵ تا بێ دەردی دڵی لا باسەکەی بۆی خەمت لە دڵا کەم بێتەوە ئای هاوڕێ زۆر واتای گەورەی هەیە قەت هاوڕێت هەبووە کە زیان بە تۆ بگەیەنێ کە تۆ لە ڕێی ڕاستەوە بخاتە سەر ڕێی خراپ؟ بەڵێ بە تاکید ئەو بەسەر هەموو کەسێک ئاەت ئای لە زۆربەی و هاوڕانی کاتە لەوانەیە لە سایاشتای بەرەو خراپە بوو بە لەم لەم سەردەمە ئێسا باوکمەوەمان باسی یەکەن ئەڵێن هاوڕێ وەختی خۆی وان نەبووە هاوڕێ یەکێ بووە کە تۆی بردۆتە سەر ڕێگای ڕاست بەڵام ئێستا وا شتەکان وا ئەبینین هەمووی عەکس بۆتەوە. واتە تۆ زیانمەند بووی لە هاوڕێ؟ بەڵێ بە تاکید. تۆ زیانە بۆ ئەوان نەبووە قەت؟ ئەبێ هەموو بێ ئەگەر نەموو بێ دیارە منیش مرۆڤ نیم. باشە مەرجی هاوڕێگرتن لای تۆ چییە؟ بەچی هاوڕێ باش پێوەر بکەین و هەڵی سەنگێنین؟ هاوڕێ باش لە هەنێ حاڵەتا دەرەکەوێ شەر نی هەر لە خۆشییا لەگەڵتا بێ یا لە ئیشا لەگەڵتا بێ لە خوێندنا لەگەڵتا بێ هاوڕێ و کەسەیە کە تۆ لێو قەوما لە لای خۆتەوە بیبینی بڵێی سپاس بۆخوا کەسێکم لە لاوەیە پشتی پێ بەسم لەو کاتەیە کە لە لاتۆ بوو تۆ بێسترەبی ناکەوی. زۆر جار خەڵکی هاوڕێکی زۆری هەیە بەس کە کاتێک تەعزیەکی لێ ڕوئەدا بە نمونە کە ئیتر ناخۆشترین شتە پرسیەکە باوکی دایکی خوشکی برایەکی کەسێکی ئەمرێت ئەو هەموو هاوڕێی هەبوو سێرەکەی کەسیان لە پرسەکەیە دیار نین لەسەر قەبران دیار نین جاری وایە گلەیە وا کرەڵە تەنانەت تەلەفۆنێکیشی بۆ نەکردم کە سەرخۆشێکم لێ بکات ئالەم حاڵەتەیە مرۆڤ کاتێکە بینە هاوڕەکەی وایە هەست بە چیەکات ئەوی جوانی دنیا لەوایە لە شتە ناخۆشەکانە کەسانی دەوروبەرە بۆ دەرەکەوێ ئەگەر شتی ناخۆش نەبێ تۆ کەسە بۆ دەرناکەی هەمووی وەکو یەکە بین ئەڵێ ئەو هەمووی باشە زۆریان کەمن من هاوڕێم زۆرە بەس تەمەنامە کرد کەم بووە چەند لەو هاوڕێیانت متمانەی تەواوت پێیان هەیە ئەگەر ئێستا پێداویستێکە کەوێتە ئەوان ئەگەر شەو درەنگ سەعات دووی شەو سێی شەو خوانەخوازە تووشی سگێشەیەک بیت خوانەخواستە مردوویەکە لێ بمرێت تەلەفونیان بۆ کەی دەست بە جێگەنە لات. ڕەنگە لە باشی خۆمەوە سێر بکەم بڵێم زۆربیان یەن بە هاوکاریمەوە زۆربیان یەن بە هانامەوە. تاقیوی نەکردوونەتەوە؟ لە هەنێ حاڵەتا تاقیم کردوێتەوە وا نەبووە بەڵام هەر خۆم تەبیعەتم وایە زیاتر شت بە باشیە بینم شت بە خراپی نابینم بڵێم وڵای ئەسە کەس ناوێ بە هانامەوە چاوەڕێ لە هەر هەمویانەکەم بێن بە هانامەوە بەڵام ڕەنگەوە نەبێ. کورد وتێکی جوانی هەیە ئەڵێت سێ کەس لە سێ کاتا ئەناسرێتەوە هێمن لە کاتی ڕقا دلێر لە کاتی شەڕا دۆست و هاوڕێش لە کاتی پێویستدا هیوادارین هاوڕێکان هاوڕێی تەنگانە بن هاوڕێی گیانی بن نەک نانی و شتی تر. هاوڕێی گیانی بە گیانی ئەو هاوڕێی کە تۆ جێگەی ئومێد دڵخۆشی بێ بۆ تۆ لە کاتی خۆشیدا لەگەڵ تا بێ لە کاتی ناخۆشیدا لەگەڵدا بێ لە کاتی شکستا لەگەڵدا بێ دڵنەواییت کات هەستکەی کە کەسێک هەیە لە پشتی تۆوە دڵسۆزتە. هاوڕێم هەیە هاوڕێی دڵسۆزیشم هەیە بەڵام لەوانەیە با بڵێین یەکتر ناسینم زۆرە خەڵک زۆرە ناسم بەڵام هەر یەکە و سنوورێکی خۆی هەیە بۆ زیاتر تێکەڵ بوون و مەسەەن پێکەوە بوون و ئەوانە ئەوەی کە هەبێ کە ئەوە بۆ شۆی تۆ باسیەکەی دڵسۆزەوە بێت کۆمەڵێکن بە پەنجەی دەزەبژێرێن ئەو هاوڕانەی کە تۆ هەتەن خێزانداری تەبان نەخێر باشە ئەگەر تۆ کەسێ بی ژن و ماڵ و مناڵت هەبێت ئەو هاوڕێیانەی تۆ تا چەند متمانەیان پێ ئەەکەی بیامێتە ناو ماڵ و عیلەی خۆت و لەگەڵ خێزانت و لەگەڵ خوشکت و لەگەڵ دایکت و ئەمانتە تەعارفیان پێ بکەیت. ئەوە ئەکەوێتەوە سەر خوێندنەوەی خۆت بۆ ئەو کەسە هەڵسەنگاندنێ بۆی لە ڕووی ئەدەب و ئەخلاق و ئەوە پێشتر ئەبێ هەڵسەنگانە بێ بزانی ئەم کەسە کەسێکی چۆنە دواتر ئەو تێکەڵ بوونە دروستکەیت. زۆر کەس هەیە هاوڕێی زۆرە ڕفاقەتی خەڵک زۆرەکە تا شەو درەنگ لەگەڵیاتی بەڵام ئامادەیی تیانی ڕۆژە لە ڕۆژان شەوی باتۆ ماڵی خۆیان ئێوارێک داوەتی کات ئایەمە لە دڵپیسی کەسەکەیە یاخود بۆ نمونە ئەم هاوڕێی نەیتوانێت متمانەی لە ئەم کەسە پیاکە ناخۆی بە تاشین ناسینەکان ناڵێم هەمووی سنووردارە تۆ خۆت ئەوانە هەڵیانە بژێری مەسەرەن ئەو کەسانی شەوانە لەگەڵ یاچێ دەرەوە یا مەسەرەن ئەو کەسانی کە سەفەری لەگەڵاکەی ئەوەی کە ئەتەوێ تێکەڵ بە مەسەرەن ئایلە و شتی خۆتی بکەی ئەویان بە تایبەتی ئەویان ئەبێ زۆر زۆر بە ئاگابیت. هاوڕێکانت تا چەند تاقی کردوتەوە کە هاوڕێی تنگانەی تۆ بن لە کاتی پێویستە شەو درەنگ بێ ڕۆژ بێت وەکو کوردەواری ڵێ ناوەخت بێت هەر کاتێک کە تۆ پێویستت پێیان بێت تا چەند ئەزانیت لێیان دڵنیای لێت معلومن کە ئەگەنە لای تۆ پێداویستەکە تۆ جێبەجێ ئەکەن. تەزوەم هەبووە لەسەر هەندێکیان و ئەوەش بووە کە خۆمی سوومە یعنی لە کاتی تەنگانەیە کە پەیوەندیم پێوە کردووە یا مەسەرەن باسی کێشەی خۆم بۆ کردووە بەڕاستی زۆر زۆر دڵسۆز بووە و لەو ئەو کێشەی کە من هەم بووە لەوانەیە بە بە مجرد ئەوەی کە ئەو هەندێک قسەم لەگەڵا کردووە یا مەسەرەن هاوکارم بووە زۆر پێم ورداح بووم و لە کێشەکەشی کەم کردوومەتەوە. قەدە بۆ ڕۆژ لە ڕۆژان هاوڕێیەکەت درۆت لەگەڵا بکات فێڵ لێ بکات خیانەتی لێ بکات ئیتر لەبەر چاو کەوێ پەیوەندی لەگەڵا بچڕێنی بێگومان مەسەلەیەکی عەرەبی هەیە ئەڵێ طیر و تەقەو عەلا ئەشکاریە خۆ مرۆڤەکانیش هەمووی هەر نەفسی ڕوخسار و ئەوەن بەڵام تەبع و تەعامل و ئەوە ئەیان گۆڕێت هەندێکیش هەیە دوو دیوە مەسەلەن ڕووە بەڵێ دوو دیوی هەیە تۆ ئەو دیوە شاراوەکەی ناتوانانی بخوێنیتەوە هەتا ئەو لەحزەیە کە ئەو مۆقیفا بینی خۆ دەبینیت بەڵێ هەیە. لای تۆ پێناسەی هاوڕێی باش چییە؟ ئەبێت سیفاتی چۆن بێ؟ هاوڕێی باش بە بۆچوونی من هاوڕێیەتی شتێکی زۆر مقدەس و پیرۆزە یعنی ئەبێ ئەو کەسە ئیتیزاماتی بۆ ئەو هاوڕێتیە هەبێت یعنی لە خۆشی لە ناخۆشی لە لە هەموو شتێک ئاگایان لە یەکتر بێت یعنی هەواڵی یەکتری پرسن تەنها مجرد ئەوە نەبێ بۆ کات برنە سەر یا مەسەلەن. تۆ هەست بە فەراغەکەی دەزەیتە تەلەفۆنەکە و تەلەفۆن بۆ هاوڕێیەکتەکەی ینی بە معنای کەلیمە هاوڕێ بێت چ هاوڕێ زۆر پیرۆزە هەندێک هاوڕێ هەیە بە بۆچوونی من ڕاستە برا و ئامۆزا و پورزا و ئەوانە وەکو کەسایەتی و ئەوە پێتەوە لکاوە بەڵام هەندێک هاوڕێی دڵسۆز و بەوەفا هەیە جێ ئەوانەگرێتەوە زۆرجار بۆ تۆ لە کاتی ئەوەیە کە تۆ نەتوانین دەستێ بگاتە براکە و یا ئامۆزاکە و یا پورزاکە داین دەنگت پێی نەگا سیرەکەی ئەوەی کە لە تۆ نزیکە هاوڕێ دڵسۆزەکەتە یعنی تا براکەت یا پورزاکەت یا ئامۆزاکەت تێگەنی لەو مۆزوعە ئەو پێشتر ئەگاتە لات و ئەوەی کە تۆ ئەتەوێ ینی ئەتوانێ هاوکاریت کا بەڵێ. تا چەند باوەڕت بە هاوڕێی زۆر هەیە یاخود هاوڕێی کەم؟ من بڕوام بە تێکەڵبوونی زۆر نییە چۆ تێکەڵبوونی زۆر کێشە و مشیلەی بەدواوەیە کێشە و مەشاکلی زۆر بەدواوەیە یعنی کەم و پوخت یەکتر ناسین قەینا تۆ خەڵک بناسە مەرحەبا مەرحەبا بەڵام وەکو نزیکبوونەوە و تێکەڵبوون ئەوانە خۆ دەتوانی تەشخیسیان بکەیت و هەڵسەنگاندنیان بۆ بکەیت. چۆن بتوانین هاوڕێی باش هەڵبژێرین؟ هاوڕێ لە هەموو شتێک پیرۆزترە. چاوەڕێ لە هەر هەموویان ئەکەم بێن بە هانامەوە بەڵام ڕەنگە وا نەبێت. ئەوەی کە هەڵەیەکی کرد بۆ ڕاستکاتەوە. ئێستا هەموومانە و هاوڕێیانەمانە بووە لای خەڵک باسی کردووی کە بینی شتی بە ساقە و بە قوربانە بووە. چونکە مەشغەڵەتی دنیا واو لێکات ئەوە نەتوانی ڕەفیقایەتی و هاوڕێی تۆخ کەیتەوە. یەک هاوڕێم هەیە زۆر متمانەم پێی هەبێت و سیقەی بێ بکەم. بۆ نمونە هاوڕێیەکی من کە لە مناڵیەوە من و ئەو بەیەکەوە هاوڕێین جارێکی تر من ناگەڕ مناڵی ناگەڕێتەوە بۆ من کە من هاوڕێیەکی تر هەڵبژێرم وەکو ئەو کەسە. دوو هاوڕێی چاکی هەبێ باشترە لە بیستی خراپ. من بڕوام بە تێکەڵبوونی زۆر نییە. هاوڕێی گیانی بە گیانی منە ئەگەمە سەر سەری بۆ هەر شوێنێک بێ. هاوڕێی باش هاوڕێ ئەو کەسەیە کە لە هەموو خۆشی و ناخۆشیەکان لەگەڵتا بێت. هاوڕێی باش ئەو کەسەیە لە خۆشی و ناخۆشیەکان لەگەڵتا بێت. باشە تۆ هاوڕێت زۆرە یان هاوڕێت کەمن؟ هاوڕێ هەموو کەس بە هاوڕێ دانانرێت. مەبەستی من هاوڕێیەکە ئەوەی کە جەنابە باسە کرد لە سەرەتای قسەکانتا هاوڕێ بێ هاوڕێ گیانی بە گیانی هاوڕێ بێ کە ئێستا تەلەفۆنی بۆ بکەی بگاتە لات شەو تەلەفۆنگەی بگاتە لات پێویستەکە پێی بێت هاوکاریت بکە من بەس ئەم هاوڕێ نا هاوڕێ سەرزارەکیمانە لای من هاوڕێ نین. ڕاستە زۆر ڕاستە هاوڕێم هەیە بەڵێ هاوڕێم هەیە و بەس ئیتر وایە بە پەنجەی دەست ئەوەی کە تۆ هەموو سیقەیەک و هەموو ئەنی بتوانیت هەموو ڕاز و نیازێکی دڵی خۆت لای ئەو باسکەی ئەو لای تۆ باسکات. ئەو هاوڕێیانەی تۆ تا چەند جێگەی ئومێدی تۆن؟ تا چەند ڕۆژە لە ڕۆژان تاقیت کردوونەتەوە کە بەڵێ بە ڕاستی و بە ڕاستگۆیی و بەبێ بەرژەوەندی تایبەتی هاوڕێتی تۆیان کردووە تەنها خۆشەویستیان بۆ تۆ و هیچی تر؟ هاوڕێ لە هەموو ساتەکانە لەگەڵتا بێت تاقیمان کردوێتەوە من هاوڕێم هەیە هاوڕێی پەیمانگا ئێستا کە پاش 23 ساڵ 24 ساڵ هەمان خۆشەویستێکی جارانمان هەیە بۆ یەکتری. تا چەند پێت وایە هاوڕێ ئەم سیفاتەشی تێدا هەیە؟ ئەمڕۆ ئەمڕۆ ژیانەکە زۆر گۆڕاوە مادەکە وای لێکردوین کە خەڵکەکە بگۆڕێت هاوڕێتی نەمێنێت مادەکە مادەکە وای لێکردوین کە هاوڕێیەتیەکە کەم بۆتەوە وەکو جاران نییە ئێمە لە گەڕێکێکا بووین چەند هاوڕێیەک بووین ینی ئێستاش هەر وەکو براین کە بەیەکەوە لە دایک بوونە لە گەڕێکێکا. ئەو هاوڕێیانەی تۆ تا چەند جێگەی متمانەی تۆن ئەگەر بیان بیتە ناو ماڵ و خێزانی خۆت پیان بناسێنی تۆ بچیتە ناو ماڵ و عایلەی ئەوان؟ ئێستاش لە زال هاوڕێکان ئەوەی کە زۆر تێکەڵن ئێمە وەکو خوشک و براواین وەکو خوشک و براواین کە ئێمە لە گەڕەکی چوارباخە لە گەورە بووین و لە دایک بووین ئەنی چەنا هاوڕێن وەکو خوشک و براواین. پەیامت چیە بۆ هاوڕێکان؟ هیوادارم هیچ شتێک نەیانگۆڕێ نە دەسەڵات نە پارە چونکە هاوڕێ لە هەموو شتێک پیرۆزترە با مانای کەلیمە لە برا لە هەموو شتێک پیرۆزترە چونکە هاوڕێ و کەسێک کە دایمە لەگەڵتایە من برام هەیە لانێ بە ساڵ نەیبینم لە دەرەوەی وڵاتە لە ئەوروپایە بەڵام هاوڕێکەم لانێ بڵێم زۆر کات بەیەکەوەین. جەنابتان چیتان هەیە لەسەر هاوڕێیەتی و هونەری گرتنی هاوڕێ؟ وەڵاهی من خۆم لێرە تقریبا لە نۆتونەوە لە لە کوردستان دابڕاوم و لە دەرەوەی وڵات دەژیم. پێشتر بەڕاستی هاوڕێتی زۆر زۆر قیمەتی خۆی هەبوو زۆر ڕێزی خۆی هەبوو بەمانای ینی هاوڕێتی بوو بەس بەڕاستی من ئێستا لە دەرەوەی وڵات دەژێم نازانم لە کوردستان و هەز دەکەم زۆر زۆر گۆڕاوە من برادری خۆم هەبوو چەند ساڵ بەیەکەوە بووین لە هەشتاهشتەوە بەیەکەوە بووین کە هاتمەوە ئێرە وا هەست دەکەم زۆر گۆڕاوە. تۆ نەگۆڕاوی؟ من نەگۆڕاوم وا هەست دەکەم چکە ئەوەی کە دەستە دەرەوە ئەوەی کە ئەو سیفەتانی تیاابێ کە پێشتر هەیبووە پێڵێن سیفەتێکی خۆڕسچی بۆ ناحی بەشەرەکە خۆی من نەگۆڕاوم بەس کە هاتمەوە ئێرە زۆر تووشی سەدمە بووم کە هاوڕێکانم هەنێکیان پلە و پایەیان هەیە و زۆر دەوڵەمەند بووینە و زۆر گۆڕاون هەتا تەلەفۆنیشمان کەم بووە لەگەر یەک بەداخەوە. تا چۆن تۆ باوەڕت بەوە هەیە کە هاوڕێی زۆرت هەبێ یاخود باوەڕت بەوە هەیە هاوڕێی کەمت هەبێ؟ من ئەڵێم هاوڕێتی زۆر سەرهێشەیە بۆ مرۆڤ باشتر وایە کە هاوڕێ چەند هاوڕێیەکت هەبێ بەس لە کاتی تەنگانەیە لە خۆشی و ناخۆشیە بە کەلکت بێن بگەنە سەر سەرت ئەگەر پێویست پێیان بوو و هاوڕێی زۆر واز دەکەم سەرهێشەیە بۆ مرۆڤ. ڕاشکاوانە جوابم بەرەوە ئەگەر هاوڕێکت ئێستا تەلەفۆنە بۆ بکە بڵێ کەسێک کە مردووە یاخود لە سەر ڕێگەی کەرکک هەولێر کەرکک سلێمانی حادیسێکم لێ قەوماوە کەس نییە بێ بەهانامەوە ئامادەی تیارەستە بچیت؟ ئەو هاوڕێی کە کە خۆم مەسەلەن 100% ئەزانم کە ئەمە هاوڕێیە هاوڕێی گیانی بە گیانی منە ئەگەمە سەرسەری بۆ هەر شوێنێک بێ بەس ئەگەر بزانم هاوڕێیەکە ینی هاوڕێی تەواو نییە بۆ مەسلحەتیان بۆ شتێکە لەگەڵم ڕەنگە داوای لێبوونی لێ بکەم یا بڵێم لە شوێنەکەم نەتوانم بچم بۆ لای تۆ ئەگەر لە شیرینی خەوا بیت هاوڕێیەکەت داوات لێ بکا بڵێ زۆر بێکەسم تۆ کەسی منیت تۆ هاوڕێ دڵسۆزی منیت ئامادەی تایە لە ناو بەتانی و نوێنی گەرما بێرە دەرەوە بچی بەدەم هاوڕێکەتەوە بەس ڕاشکاوانە زۆر زۆر بە ڕاشکاوانە ئامادەیم تایە کە هەتا مردنیش لەگەڵ هاوڕێکەما بم هەتا مردنیش. باوەڕت بەوە هەیە هاوڕێ تاقیکەیتەوە بزانیت تا چەند هاوڕێ باوەڕت بەوە هەیە هاوڕێ تاقی بکەیتەوە بزانیت تا چەند دڵسۆزی تۆیە؟ ئەبێ تاقی بکەیتەوە ئەبێ هەر هاوڕێیەک کە هەتە ئەبێ تاقی بکەیتەوە بە تایبەتی ئەگەر وەکو جەنابت وتت ئەگەر بیهێنێ ناو خێزانی خۆت لەبەروی من لە دەرەوە زۆر شت هەیە ڕووی داوە هاوڕێ گیانی بە گیانی بووە کە هێناوێتێ ماڵەوە لە دوای ئەوە قسەی لەسەر کردووە باسی خێزانەکەی کردووە هەتا گەیشتەوەی بووە بە شەڕە چەقۆ لێیان و وای لێ هاتووە کە ئەو ئەو هاوڕێکەی ئەبێ لەو شارە بڕواتە دەرەوە دەنا ئەوەی تر هەتا دیدی کردووە وتوێتی کە ئەوە چەند ساڵێکیش بۆ بەیەکەوە بووینە و نمە چی کردو هینایتێ ماڵی خۆش و بەس نازانم بۆ. هاوڕێی تەنگانە بە پەنجەی دەستە بژێرێ ئەی ناتوان بڵێ زۆرە لەبەرەوە هەموو هاوڕێک ناوترێ هاوڕێ. تا چەند هاوڕێکانی خۆتە تاقی کرۆتەوە بۆ دەرکەوتون کە ئەم هاوڕێیانە هاوڕێی تەنگانەن ئەمانەی کە هاوڕێی مەسڵەحەت و بەرژەوەندی و کاتین. وەڵا ئەوە ڕۆژانە ڕۆژانە تۆ تاقیەکەیتەوە ئەڕیش لە ئەزمموی ڕۆژانەوە دەرەکەوێ وردە وردە هەموو هاوڕێ خۆی سەر ئەسەپێنێک کە ئەمە هاوڕێی تەنگانەیە یان هاوڕێی تەنگانە نیە تۆش لە ئەنجامی جارێ دوو جارەوە بۆ دەرەکەوێ کە ئەو هاوڕێیە ناتوانانی پشتی پێ ببەسترێ. خۆت تا چەند دڵسۆزی بۆ هاوڕێکانت، هاوڕێی گیانی بە گیانی و تەنگانەیت؟ چونکە حەز ئەکەم کە هاوڕێکەم بەرامبەر بە من دڵسۆز بێت، بۆیە منیش هەوڵ ئەیەم بە پێی توانای خۆم و بە پێی توانای خۆم دڵسۆز بم بەرامبەر هاوڕێکانم. بۆچوونێک هەیە لەناو خەڵکا ئەڵێت هەندێ هاوڕێ هەیە ئەوەندە هاوڕێتە تا لەبەرچاویای کە لەبەرچاویا نەما ئیتر ناوناسێت. تا چەند لەگەڵ ئەمەیای؟ زۆر جوانە زۆر بە تەئکید وایە لەبەرەوە بۆ پەنجەکانی دەست هەمووی وەکو یەک نین ئینسانەکانیش جیاوازی زۆر تایە هەکە هەندێک کەس هەیە کەوا لەیەکە هاوڕێبوونت لەبەر چاوەکەوێت کەسی خراپ هەیە بەڵام کەسی چاکیش هاوڕێش هەیە ئەتوانین بڵێ لە برا دڵسۆزترە بۆت. لای تۆ گرتنی هاوڕێ یاخود دەستنیشانکردنی هاوڕێی باش و دڵسۆز پێوەرەکانی چین؟ کامە ئەتوانین بڵێین ئەمە هاوڕێی تەنگانە و گیانی بە گیانیە؟ کام جۆرە هاوڕێیە لای تۆ؟ لای من تەنها ئەتوانم بڵێم کات، کات و تەمەن. هاوڕێ ناتوانیت هەموو ڕۆژێ هاوڕێ هەڵبژێریت بۆ نمونە هاوڕێیەکی من کە لە مناڵیەوە من و ئەو بەیەکەوە هاوڕێین جارێکی تر من ناگەڕ مناڵی ناگەڕێتەوە بۆ من کە من هاوڕێیەکی تر هەڵبژێرم وەکو ئەو کەسە کە من لە مناڵیەوە تاقیم کردوێتەوە لە مناڵیەوە ڕۆژگار تاقی کردوێتەوە. مەرجەکانی هاوڕێ باش چیە لای تۆ؟ مەرجەکانی هاوڕێ وەڵاهی مەرج وەکو پێم وتیت هاوڕێ بوون دڵسۆزی دڵسۆزی ڕاستگۆیی ئەو شتانە کە چۆنەڵی بوات ماناکەی ماناکانی مرۆڤ کە ئەیسەلمێنێ کە ئێمە مرۆڤین ئەوانە هەمووی توانی بڵین مەرجی هاوڕێن. ئەگەر ئێستا تەلەفۆن بۆ هاوڕێکە بکەیت بەم شەوە درەنگە بەڵێ شتێکم لێ قەوماوە یاخود پێویستێکە پێی هەبێت یاخود ئەگەر شەو درەنگتر بێت لە ئێستا کاتژمێر دوو شەو بێت سێ شەو بێت تا چەند لێیان ڕابینی بگەنە لای تۆ و هاوکاری تۆ بن و دڵسۆزی خۆیان بۆ تۆ بنوێنن. ئەوانەی کە پێیان ئەڵێم هاوڕێ لێ ڕابینم هەچ کاتێک بێ هەچ کاتێک بێت لێ ڕابینم ئەوانەی کە پێی ئەڵێم هاوڕێ لێ ڕابینم هەچ کاتێک بێت من تەلەفۆنی بۆکم ئاساییە یە بەلامەوە. ئەگەر ڕاستگۆیانە و ڕاشکانە جوابم بەیتەوە ئەی خۆت وای بۆ هاوڕێکانت؟ هەموو کاتێک نا ناتوانم بڵێم هەموو کاتێک من ئاوام هەموو کاتێک ئاوانیم لەبەرەوە هەندێک کات هەیە تۆ زروفێکی تایبەتی خۆت هەیە لەوە چێ نەتوانی بەڵام بە پێی توانا وەکو وتم من کە حەز ئەگەر ئەکەم مەجالە هەبێ ئەگەر کاتە هەبێ ئەگەر سەرقاڵ نەبی. بە تەئکید وەکو پێم وتی پێشتر من چۆن حەز ئەکەم هاوڵێک هاوڕێکانم بەرامبەر بە من دڵسۆز بن ئەوەندە حەز ئەکەم کە خۆشم دڵسۆز بم بەرامبەر بە هاوڕێکانم. باشە باوەڕت بەوە هەیە هاوڕێکانت تاقیکەیتەوە بزانی چ هاوڕێیەکن؟ تاقیم کردوونەتەوە ئەوەی کە لێی ڕابینم کە هاوڕێن تەبعەن تۆ تۆ وەکو پێشتر وتم بە ڕۆژگار تاقیەکاتەوە تۆ چەند جارێک من ئیشم پێیان بووە یان چەند جارێک زروفێکی وا ڕوویاوە کە تاقی کراونە تاقی کردوونەتەوە. هاوڕێ زۆرە پێ باشان هاوڕێ کەم. خەڵک بناسیت بەڵام بە مەعنای هاوڕێ کەم بێت وەکو کوردەواری ئەڵێت کەم و پوخت. هاوڕێی باش، هاوڕێی دڵسۆز مەرجی چییە بۆ هەڵبژاردن؟ بۆ ئەوەی کەسێ بکەینە هاوڕێی دڵسۆزی خۆمان کە لە کاتی پێویستییە بێ بە دەممانەوە، لای تۆ مەرجی ئەم هاوڕێیە چییە؟ بێ چۆن بێ؟ تەبعەن ئینسان کە برادەری هەبێ ئەبێ بەوەفا بێ چۆن بەوەفا بێ لە تەنگانەیە ئەیناسێ دەرەکەوێ چۆنە ئەو برادەرە. باشە زۆر کەس هەیە ئەڵێ هاوڕێم زۆرە بەس هەر ئەوەندە هاوڕێ من تا لەبەر چاویانام بۆ کات بەسەر بردن کە لەبەر چاویانە نەمامی تر نامناسن نامبینن. خۆی بە شێوەیەکی عام دنیا وای لێ هاتووە یعنی بەرەو مادی چووە و این نەماوە یعنی بەڕاست ڕەحم نەماوە بە شێوەیەکی عام وایە بەڵام ئینسان دەتوانێت دوو هاوڕێی چاکی هەبێ باشترە لە بیستی خراپ کا سوودیان نەبێ. قەت هەبووە هاوڕێکانت تاقی کەیتەوە بزانی تا چەنەک ئەمە هاوڕێن دڵسۆزی تۆن؟ وەڵاهی ئا تەبعەن تاقیم کردوونەتەوە بەڵێ. هەبوو لەو تاقیکردنەوەیە دەرچێ یان دەرنەچێ؟ وەڵا هەبووە دەرنەچێ ئا. نادرە دەرچێ یعنی زەحمەتە دەرچێ. چکۆ مرۆ مەشاکلی ژیان زۆر زەحمەتە و ژیانەکە بۆ بە ژیانێکی مادی نییە هەر کەسە بە دوای مشکلی خۆر لەوانەیە من خۆشم وابم یعنی من خۆشم لەوانەیە خەڵکای بێ گلەییم لێ بکە ئینسان ناتوانێ یعنی بۆچی من گلەی لە خەڵک بکەم لەوانەیە ژیانەکە وای لێ هاتووە یعنی ئینسان مەشاکلیەوە نە زۆرە ئەگەر یەکێ لەبەر چاوی نەبێ لەبەر دەمی نەبێ هەر بیری نامێنێ مەشاکل زۆرە. زۆر کەس هاوڕێ زۆری هەیە بەڵام کاتێک کە باوکی کە دایکی کە خوشکێک کە برایەک کە پرسەیەکی ئەبێ بەتایبەتی لەم کاتە حەساسەیە کە زۆر ناخۆشە سەیرەکەی کەسی لە دەور نییە تەنانەت هەردێ هاوڕێ هەیە تەنانەت بە تەلەفونێکیش بە هاوڕێکەی ناڵێت بۆ خۆت خۆش بیت خوا لێ خۆش بێت پێناسە چیە بۆم جۆرە هاوڕێیانە؟ خۆی زانی چۆنە مەسەلە ئەوە نییە سان کاکەوتە تەنگانەوە من بۆچی مەیەکی حواڵم بە پرسیارە حواڵ چۆنی چاکی انشاءاللە مشکلەکەت حەلە بێ من ئەمێ لە کاتی تەنگانەی هاوڕێ ئەبێ بل یعنی دەگەڵی بۆستێ لەو تەنگانەیە طبعا لەوانەیە ئەو تەنگانەیە پێویستی بە یارمەتی مادە بێ مەسەلە مەسەلە هەر قسە استفادەی چێ یعنی ئەگەر یەکێک ئەگەر هاوڕێ ڕاستەقی نەبێ و بزانانی ئەو هاوڕێی متەمەکنە ئەگەر دەگەڵی بۆستێ بە دڵ و گیان معلومە شتەکە بەڵام من بۆچی مە هەر قسە بۆچی باشە ئەوە یعنی ببێ و نەبێ هیچ استفادەیەکی نییە وانە باشە جەنابە گەر ئێستا تەلەفۆن بۆ هاوڕێیەکە بکەیت بڵێ پێویستیەکەم بە تۆیە لێم قەوماوە لە ڕێگای کارەساتێکم توش بووە خوا نەخوازەکە شتێکی وا توش بێت تا چەند لە هاوڕەکانە ڕائبینی بێن بەدەمتەوە وەڵای ترەوەکەوێت سەر تەقدیری خۆم یعنی لە یەکێ ڕابینم پێ ئەڵێم لە یەکێ ڕانەبینم پێی ناڵێم هاوڕێی وات هەیە کە لێ ڕاببینی زۆر جار من یعنی تەسەورم کردووە بە نەوعێک و واش دەرنەچووە یعنی وای ئەوەش دەرنەچووە. ئەزانی چۆنە بەعزێ کەس هەیە بەرەوڕوو زۆر موجاملە بەڵام ئەوە دەرناچێ. بەپێی ئەم تەمەنەی جەنابت کە لەوانەیە هاوڕێ دەبێت سی ساڵ بێ هاوڕێت بێت هاوڕێت هەیە لە ماوەی ئەم سی ساڵەیە ئەوەندە متمانە و پەیا کردبێ لە لای ئەوەندە متمانەی لای تۆ هەبێت کە ئەگەر هەر کارە داوای لەکەی لە خەوا بێت درەنگ بێت زوو بێت ڕۆژ بێت شەو بێ بگاتە لات؟ وەڵاهی نازانم من نەکەوت تەجروبەی وام نەبینیوە بەڵام انشاءاللە یعنی ئینسان نابێ بێ هین بێ یعنی دنیا ڕەش بێ لەبەر چاوی ئەبێ هینی هەبێ یعنی هیوای هەبێ وانە؟ چۆن بتوانین هاوڕێی باش هەڵبژێرین؟ هاوڕێ لە هەموو شتێک پیرۆزترە. چاوەڕێ لە هەر هەموویانەکەم بێن بە هانامەوە بەڵام ڕەنگە وا نەبێ. ئەوەی کە هەڵەیەکی کرد بۆ ڕاستکاتەوە. ئێستا هەموومان و هاوڕێیانەمانە بووە لای خەڵک باسی کردووی کە بینی شتی بە ساقە و بە قوربانە بووە. چونکە مەشغەڵەتی دنیا واو لێکات ئەوە نەتوانی ڕەفیقایەتی و هاوڕێی تۆخ کەیتەوە. یەک هاوڕێم هەیە زۆر متمانەم پێی هەبێت و سیقەی بێ بکەم. بۆ نمونە هاوڕێیەکی من کە لە مناڵیەوە من و ئەو بەیەکەوە هاوڕێین جارێکی تر من ناگەڕ مناڵی ناگەڕێتەوە بۆ من کە من هاوڕێیەکی تر هەڵبژێرم وەکو ئەو کەسە. دوو هاوڕێی چاکی هەبێ باشترە لە بیستی خراپ. من بڕوام بە تێکەڵبوونی زۆر نییە. هاوڕێی گیانی بە گیانی منە ئەگەمە سەر سەری بۆ هەر شوێنێک بێ. دەگێڕنەوە لە ساڵانی ڕابردوودا کابرایەک هەبوو زۆر دانا بوو. ئەم کابرایە کوڕێکی هەبوو هاوڕێیەکی زۆر ڕۆژانە سەردانی ئەم کوڕیان ئەکرد و ئەهاتنە ماڵەوەی بۆ لای. زۆر جا لەگەڵم هاوڕێیانەی ئەچووە دەرەوە. بۆیە ڕۆژێکیان باوکی کوڕە پرسی لێی کوڕم ئەمانە چین؟ وتی باوکە ئەوانە هاوڕێ منن. وتی ئەی باشە تا چەند دڵسۆزی تۆن؟ وتی تا سەر ئێسقان. وتی ئەی ئەگەر ڕۆژە لە ڕۆژان پێویستیەکە بێکی لەم هاوڕێیانە هەبێت دێن بە هانای تۆ؟ وتی بەڵێ باوکە بە هەر کامێکیان بڵێم دەست لە جێگە نەلام. وتی باشە کوڕم لەشت ساغ بێت. ئەم کابرا دانایە دانیش چیرۆکێکی دروست کرد. شەوێکیان بە کوڕەکەی وت کوڕم هەستە شتێکم لەدەست قەوماوە دزێک هاتەتە سەرمان منیش لەدەستم دەرچوو کابرام کوشت ڕەجا تێئەکەم تۆ هاوڕێی زۆرت هەیە بڕۆ بەلای هاوڕێکانت با یەکێکیان بێن لەگەڵ بام ئەم مردۆ بشارینەوە با کەس پێمان نەزانێ و دوای تووشی کێشە نەبین. ئەویش ڕۆی تەقەیا لە درگای هەر کامێکیان وتی شتێکی وامان لێ قەوماوە کەس نەهات بە هانایە وتی بڕۆن خۆکردی خۆتانە خۆتان حەلی کەن. کوڕە بە ناچاری گەڕایەوە بۆ لای باوکی و سەری داخست وتی چی بوو کوڕم؟ وتی باوکە هاوڕێکانی من هاوڕێی تەنگانە نەبوون هاوڕێی سەر سفرە و خوان بوون بە هەر کامێکیانم وت وتی بڕۆن خۆتان حەلی کەن. باوەکەش وتی کوڕم من ڕەفیق و نیوێکم هەیە ڕەفیقەکەیانم زۆر دوورە و دەستی پێ ناگات بەڵام نیو ڕەفیقەکەم فڵانە کەسە بڕۆ بۆ لای بڵێ شتێکی وامە لێ قەومابایە بە هانامانەوە کوڕەش ڕۆی بە نیو ڕەفیقەکەی باوکی وت شتێکی وامە لێ قەوما فریامان کەوە ئەم نیو ڕەفیقەی ئەم کابرایە هەستا خێرا خۆی گۆڕی و پاچ و خاکەنازی هەڵگرت و هات بۆ ماڵی کابرا وتی خێراکەن با مردووەکە بشارینەوە و با کەس پێتان نەزانێ و هاوڕێکەم تۆ تووشی کێشە نەبیت. کابرای باوکی کوڕە دەستی کردە ملی هاوڕێکەی و ئەملەلای ماچ کرد. وتی من تا ئێستا تۆم بە هاوڕێی تەواوی خۆم نەزانیوە، حسابی نیو هاوڕێم بۆ کردویت کە هاتی بە هانامەوە. وەڵاهی کەسم نەکوشتووە. ئەوە حەیوانێکە سەرم بڕیوە، وەرن با پێکەوە بیخۆین و بیبرژێنین. من تەنها ویستم هاوڕێکەم کوڕەکەم تاقی بکەمەوە تا بزانن هاوڕێکانی چەنێ دڵسۆزی دی. ئەم کوڕەی من هاوڕێی زۆر بوو بەڵام هەمووی هاوڕێی سەر سفرەوخوان و کات بەسەربردبوون. من هاوڕێکی دوورم هەیە تۆش نیو هاوڕێمیت ئاوا بە هانامەوە هاتیت ئەی ئەبێ هاوڕێکەی ترم چیم بۆ بکات؟ ئەم چیرۆکە فێری ئەوەمان ئەکات کە ئێمە دەبێت هاوڕێمان کەم بێت بەڵام لەگەڵ ئەوەشدا ئەبێ بزانین کێ هاوڕێمانە چۆنن هاوڕێکانمان تا چەند هاوڕێی تەنگانەن هیوادارین هەر بەڕێزێک گوێ لە دەنگمانە و ئێمە ئەبینێت هاوڕێیەک هەڵبژێرێت کە هاوڕێی تەنگانە بێت، هاوڕێی گیانی بە گیانی بێت، هاوڕێی سەر سفرە و کات بەسەردن نەبێت، هاوڕێی بەرژەوەندی نەبێت، هاوڕێی کاتی نەبێت. پیرەمێردی شاعیریش دەفەرمێت، بۆ تاقە دۆستێ خۆت پیر و کوێر کەی، نەک ڕۆژی سەت کەس بە ماڵە فێر کەی. پەیامی ئەمجارەشمان گەیشتە پایان. تا پەیامێکی تر هەموو لایەکتان بە خوای گەورە ئەسپێرین، خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت.